دەنگی کوردستانی عێراق لە قاسمەوە هەتا بەکر 14 ساڵی ڕەبق پێشمەرگە بەبڕنە و چەکی زۆر سادە شەڕی هێزێکی تۆکمە و زەبەلاحی وەک سوپای عێراقی کرد 14 ساڵی پڕ لە هەوراز و نشێ و کە ناوی کوردی خستە سەر نەخشەی فەرمانڕەوایی لە عێراقدا. ئەمە شۆڕشی ئەیلولە کە لە ساڵی 1961 دەستی پێکرد و لە ساڵی 1975 بە پلانێکی نێودەوڵەتی خامۆشکرا. دوای تێکچوونی پەیوەندیەکانی نێوان کورد و عەبدولکەریم قاسم لە سەرەتای ئەیلولی ساڵی 1961 خۆپیشاندان و مانگرتنی خەڵکی ناوچە جیاوازەکان دژ بە ڕژێمەکەی قاسم دەستی پێکرد. پاش خۆقایمکردنی خەڵک و پێشمەرگە ڕۆژی 11 ئەیلولی ساڵی 1961 بەهێرشی سوپای عێراق بۆ سەر خەڵکی ڕاپەڕی و لە بازیان و دەربەندیخان چەخماخەی شۆڕشەکە هەڵگیرسا و ئیتر لە هەموو ناوچەکان پێشمەرگە بەسەرکردایەتی مەلا مستەفای بارزانی دەستی لە سوپا کردەوە. ئەوەش بوو بە یەکەم ڕۆژی یەکێک لە بەناوبانگترین شۆڕشەکانی کورد. ساڵانی شۆڕشی ئەیلول پڕیەتی لە تۆمارکردنی داستانی گەورە هەروەک چۆن بێبەشنیە لە شکست و هەستانەوە و مێژووی گەش و ڕەش. نارمێلکەنی چیای کورد بۆ دیاری نابێشاوی ناوەڕاستی شەستەکان ئەو بەشەی شۆڕشی ئەیلولە کە پڕیەتی لە دووبەرەکی و ناکۆکی و هەرو ساڵەمەش دەستەواژەی مەلای و جەلالی چەسپا و هەتا ئەمڕۆش ڕنگدانەوەی هەیە. گەورەترین دەستکەوتی شۆڕشی ئەیلول ڕێکەوتن نامەی 11 ئازاری ساڵی 1970ە کە بۆ یەکەم جار لە مێژووی عێراقدا دان بە مافی حکمی زاتی بۆ کورتنرا و چەند مافێکی بنەڕەتی و گرنگی بەدەستهێنا کە هەر ئەوەش بوو بە بناغی ڕێکەوتنەکانی داهاتووی کورد و عێراق بەوەشەوە کە ئێستا قەوارەی هەرێمی کوردستان تیایدا چەسپیوە. شۆڕشی ئەیلول شۆڕشێکی گشتگیر و سەرتاسەری بوو هەموو کوردستانی گرت بووەوە بەهۆی ئەوەی سەرکردایەتی شۆڕشەکە لە ناوچەی باڵەکایەتی بوو بەکردەیی ئەوێ ببوو بە پایتەختی شۆڕش. بەشێکی گرنگی مێژووی ئەو شۆڕشە لەوێ تۆمارکراوە هەر لە ڕێکەوتنامەکەی ئازاری ناوپردان هەتا هەوڵی تیرۆرکردنی مەلا مستەفا لە حاجی ومەران و بارگای رادیۆ لە قەسرێ و وەزارەتەکانی لە چۆمان و وەزارەتی تەندروستی لە کەوەرتە لەوێشەوە بۆ داستانە گەورەکانی هەندرێن و زۆزک. لە ماوەی ئەو شۆڕشەدا کورد لەگەڵ دەسەڵاتە یەک لە دوایەکانی عێراق لە سەردەمی عەبدولکەریم قاسمەوە هەتا عەبدولسەلام عارف و عەبدولڕەحمان عارف و ئەحمەد حەسەن بەکر هەم شەڕی کرد و هەم دانوستان بەڵام سەرنجام بەڕێکەوتنی سەدام و شای ئێران لە ڕێکەوتنامەی جەزائیر ساڵی 1975 کۆتایی بەو شۆڕشە هێنرا.